کاک خەتاب بە چیە سەرقاڵی کاک خەتاب؟ وەڵاهی سەرقاڵە بێ ئیشیان بێ سەرقاڵ. بەبێ ئیشی هیچ کارێک ناکەی؟ نا لێر ناژین لە دەرەوەی وڵات. لە دەرەوەی وڵات دەژی. چەندێکە هاتوویتەوە بۆ کوردستان؟ وەڵا سێ چار ڕۆژ تەقریبا. سێ چوار ڕۆژە بێ. یعنی جارێ تازەیە هاتوویتەوە. تازەیە. نوێیە. باشە نوێیە. یەکەم جار کە هاتیتەوە چووی بۆ کوێ؟ سەردانی کوێت کرد؟ مارێ بابم. بێجگە ماڵەکان یعنی بۆ شوێنە گشتیەکان ئەڵێم تەعجیل یادگاری خۆش هەیە دیارە لە تەعجیل. زۆر خۆشە. زوو زوو سەردان دەکرد. تەعجیل و گەڕەکی تر ئەو گەڕەکانە بەڕاستی قیمەتتەوە نابی. سان چونکە لەوێ گەورە بووە. کۆڵانە قەدیمیەکانی هەولێر. هەر لەوێ دری دەبتەوە. وایە ڕاستەکەی. چی لێ شتت خوارد یان هەر بۆ پیاسەکردن چی لێ دەستەکەی چیت خوارد ئەدەبی شتێکی بخۆی تۆزێ باسی خواردنمان بۆ بکە شیشەکی لێ دەی جەرگ و مەرگ و ئیتر ئەو شتانە یعنی شتی کوردیت نەخوارد کۆتر و وەڵای من ئەوانە ناخۆم حەز لێ نییە نا وەڵا وا زۆر کەسێ خواردنە کوردیەکانی حەز لێ نییە نەک هەر حەزم نییە حەزم لێ نییە سەر ببڕێ یعنی لەبەر خۆشەویستی دە بۆ لەبەر ئەو مەوزوعایە زیاتر زۆر چاکە سەرکەوتوو بی ئینشەڵڵا یادگاریکی خۆشمان بۆ باس کە لە هەولێر بێت یادگاری مناڵی خۆت بیان ئەو کاتی کە چیتە ئەوروپا یادگاری ئەوەندە زۆرە بەڵێ ئەمن بخۆم 24 ساعت تەمشای یوتیوبی کەناڵەکان دەکەم ی کوردیەکان لێرە بەڵێ ئیتر هەر دەرێم خوایە کەنجی قسمەتمان دەبی بستنێ ئەو جێ ئیتر قسمەتمان دەبی هاوینیش لێرە بووم ئیتر ئەو سەری ساش خۆمان ڕان نەگرت هاتنی وێرانە خوا بەخێر بێنەوە سەر چاو یادگاریەکە خۆش چ بوو وەڵا جم سێشەم بوو لە ئیش بووم لەو لای لە شەریکە لە ئیش بووم تەلفۆنم ڕاست دەرفم دەرینا ڕاست بتاقی بلیتم گرت و گوتمە خێزان خۆت حاضر کە زانتەوە دەڕۆینەوە والله بە سەفەری فوزەتی تاقەتی گوتم وەڵا جەوم تەواو دەبی جەو گۆڕینێک بکەین ئیتر ئەو مەوزوعەکە هاتنەوە هەولێر ئەرێ وەڵا سەلامەت بی یاخوا ژیانکردن بەبێ کوردستان زەحمەتە وایە زۆر زەحمەتە زۆر زەحمەتە یعنی بچیتە هەر شوێنێ یادگاریەکانە بیرەکەوێتەوە یعنی بچێ هەر دنیایەک هەردی بێوێرە یعنی ئەو وڵاتە خۆشەویسترین وڵاتە لە کنە من یعنی ئیتر دەبی ئینسان دەبی قیمەتی بزانی بەڕاستی هەتا وەکو لە دەرێ وڵات نەژی قیمەتی کوردستان نازانی بەس ئیتر هەندێک خەڵکیش هەیە دەرێ باشە لۆ نایەوە ئێ باشە لۆ هاتنەوە دێ سەبەبی هەیە هەتوو مندار لەوێ گەورە بوو بڕە قورسە دەبێت و داهات کردی باش تەبی لێرە ترەوە نییە هەر بێەوە بێەوە بێوێرە ئەگە نا واللهی ئەوڕۆ لێم ڕێکی ئەوڕۆ دێمەوە ڕاستە مرۆڤ بێ دایم سێری شێوازی ژیانی خۆی بکا بزانە لە کوێ بۆی گونجاوە لە ئەوروپا بێ لەوانەیە ئێستا یعنی زۆرمان خەڵکی شارێکی تر بین لە هەر لە کوردستانەکە خۆمان خەڵکی شارێک ترین بەڵام لەبەر مەعیشەت و ژیانی خۆمان ئینە شارێکی تر ئێوەش بە هەمان شێوە هیچ کەسێک لە خۆشیان لە وڵاتەکەی خۆی ڕاناکە هۆکاری هەیە هۆکارەکەی جا ئەوە بێ لەبەر خاتری مناڵەکانێتی لەبەر مەعیشەتی ژیانێتی ئەوەی مەوزوعەکە مهم ئەوەیە کورد لە هەر شوێنێک بێ ڕێز و سڵاومان هەیە بۆیان زۆر سپاس و دەکەم سەلامەت سەرکەوتوو بی بن هەر بمێنن سەلامەت بی ئینشەڵڵا یاخوا زۆر سپاس سپاس دەکەم سەرکەوتوو بن ئێوەش بژی بە هەر لە قوربان خۆش شادیدا بن ئینشەڵڵا سپاس وتت سەیری یوتیوبەکەم ی کەناڵەکان هەموو کەناڵەکان دیمەن تەمەشا دەکەم هەندێک هی ئێمەت بینیوە بەرنامەکەی ئێمە تەمەشا ناکەم کوردیەکان تەمەشا دەکەم بەڕاستی ئەو بەڵێ. حەڵقەی حەڵقەتان هەیە گۆ بەڵێ. کوردیەکان سەیری کوردیەکان تەمەشا دەکەم ئیتر ئەو گەڕەکان شتی خۆش پیشان دەدەنەوە گۆشت دیمەنەوانە سەرکەوتوو بن ئینشاڵڵا. سپاس دەکەم گیان بە پرسیارێکمان ئامادەیە وەڵامەکە زانی دەبیتە خاوەن وەڵاهی ئەوە خەڵات قورسە نا حەزم لە یارمەتیت پرسیارە هەیە نا ئەوە تازە لە ئەوروپاش هاتوویت لەوانەیە هەر زۆر زۆر بە ئەجا قەدری لای هەموو ئێمە جارێ قسە ئەو قسە نەبڕم هەموو جار باسم دەریم ئەو پرسیارانە باشە دەبی ئەولا ئەولا نەکەن یارمەتی خەڵک نەدەنەوە دەبی نا کەنجی وەڵاهی من زۆر زۆر یارمەتی ئەو سەلامەت بی. کەسانەم کە لە بەرنامەکەم بەشداریەکەن پێم خۆشە هیچ کەسێک لە بەرنامەکەی من بێ خەڵات نەڕوا سەلامەت بی. سپاس دەکەم پرسیارەکەمان ئەوەیە کام ئاژەڵ دەبێ بیکوژی لە ئیسلامدا؟ بیکوژی؟ بەڵێ مار، تیمساح، مارمێلکە. مار، تیمساح، مارمێلکە. بەسم بیخۆی؟ نا نا ئەبێ بیکوژیت. بیکوژی. یعنی حەرام نییە کوشتنی حەڵاڵە. ئەها حەلالە کوشتنی. مار، تیمساح، مارمێلکە. مار. بیگۆڕە. مار، تیمساح، مارمێلکە. مارمێلکە وازم پێڵن مارمیلۆق. مارمیلۆق؟ بەڵێ. مارمیلۆق. تۆڵەی مارمیلۆق. ئا. تەواو. وەڵا یارمەتیان دا. قۆپیم کرد. وەڵا ئەوان نا یارمەتیان قەیناکە. نا خۆ ماشەڵا خۆت زیرەکی تاوە خۆت زانی دەست خۆش بوویتە خاوەن خەڵات خەڵاتێکمان پێ بەن. فەرموو خەڵاتی ئێمە بۆ بەڕێزت سپاس دەکەم زۆر زۆر خۆشحاڵ بووین بە هیوای گەڕانەوەیەکی خۆش بۆ کوردستان ئیشەڵا یادگاری زۆر جوان زۆر جوان تۆمار بۆ یادگاریەوە سپاس دەکەم هیوادارم هەموو کات لە یادگاری خۆشا بژی زۆر سپاس دەکەم کاتێکی خۆش خوا لەگەڵ سپاس دەکەم بژی گیان مەمنون سپاس.